کاڵە بابم شنیار چەند زوازل فیاتە خوار ناتوانم وەستی تۆکەم بەم کەڵەم و بە خودکار ماشەڵڵا لەو چاوانن دنیا کردوە شەرمەزار هەزارانی وەکو من بۆ تۆ بوونە دەردەدار جوانیەکە چۆن باز بکەم جوانیەکە چۆن باز بکەم وەسف ناکریە بەزار لە ئاستە شەرمەزارن هەزاران گوڵی بەهار نیگا شفای دەردانە ئەی چاوڕەشی چاو قومار نیگا شفای دەردانە ئەی چاوڕەشی چاو قومار زۆرت بۆ دێوانەنا زۆرێکیش بوو نەکڕیار باڵای تۆیان دەستکەوێ هیچ کات نابینن ئازار دۆژمەین نادەی بە کەس دۆژمەین نادەی بە کەس واماوی سادە ساکار ئایەندار بێ کاکشفان ئایەندار بێ کاکشفان بەندان ئەڵێ زاروبار هەرچی دژت بۆ سێ دایە گوتم وەک بزمان هەرچی دژت بۆ سێ دایە گوتم وەک بزمان خەون و ئاواتەکانم بەم ناڵی لە گۆڕنرا دەروازەی خەم و مەینات بەدڵی سادە مادورە هەمیان کرد بە ڕەفیقم دڵ لە شادی دەرکرا بە تەنیا تۆم بۆ دڵم وەک شادی تۆم لێبرا هەرچەند بیرەکەمەوە بۆ ژیانم وای لێگرا هی ئەوەیە دڵ سادەم بۆیە دڵم لێبرا زۆر کەسی نەفسم کە پێیانم تمبرا دڵم ئەو نەسادە بوو بەدەست ئەوان هاگرا لەگەڵ خاڵەسی بەرم لە برایە چاترە لەگەڵ خاڵەسی بەرم لە برایە باشترە ئەو ڕۆژەی خانێ سپی کاگرێ بە بەرگی من کاتێ دێنە گۆڕستانەم و دەست و خزمی من ئەگەریان ئەناڵێنن بۆ ژیانی بەدبەختی من لەبەردەم خۆزگەکانم ببوون بە کەسەری من هەر هەنگاوێکم منە ئەبوونە ڕێگری من دەستاکەن لەگەڵتانم دەمەشکێنن دڵی من ئەگەر دۆستی ڕاستینە ببنە هاو سەفەری من نەوەک وەکو دوژمنێ هەردەم بۆ زەرەری من دەستن لەسەر خەنجەرە بۆ پشت و ناوشانی من لە تۆ وەرە ڕووبەڕووم دەوەرە سەنگەری من نزانە وەکو فیلمێ ئەبیتە بینەری من پێشکەش بە کاکشفانە هەموو شعر و بەندی من سڵاو لە قایدێ لە جێی برادەری من بۆ خاڵە هەردی دەڵێم بۆ خاڵە هەردی دەڵێم ئاگای لە هەردی بێ خدا و پێغەمەری من بە یادی ئاگبینایی بە یادی کاکبیناییش بۆتە هەو سەفەری من ئەی من حەدی ئەوەم نییە جوانی تۆ بکەم بە سەردار مۆسیقام بۆ لێدەن هەزاران نەوازەندە بۆوە تاریفن ناکەم پێم بەڵێ هونەرمەندە بۆوە تاریفن ناکەم پێم بەڵێ هونەرمەندە وەکو کوڕە هەژارێ بڵێ لاوێشی گوندە بەس من عاشقی جوانی تم دەزانم نرخی چەندە جوانی با فرۆشتن بە پارەم ئەدا بە فەردە بەس من کوڕە هەژارم ئەو کچە دەوڵەمەندە ئەسەچینە تێاتێ دەدەن بە شاری بەزار دەچین بۆچی ئەی کارۆ